سڵاو و ڕێز هاوڕێیانی هێژا، هیوادارم باش و سەلامەت و تەندروست بن لە هەر شوێنێکی دنیا هەن. وەڵامێک بە فشەی بەرپرسان گۆشەیەکی نوێی کاری ئێمەیە، هەوڵدەدەین لە ئێستا بەدواوە لە ڕێگای فەیسبوک و کەناڵی یوتوبەکەمان بە ئێوە بگەینەوە، هەر جارە و لە گۆشەیەک بە وەڵامدانەوەی فشەی کۆمەڵێک بەرپرس. ئەمشەو وەڵامی فشەی سێ بەرپرس دەدەینەوە و بە دوای کەسێکیش دادەگەڕێین کە بزرە زانی لە شوێنرا. ئەم وێنەی لە پشتم دەیبینن ئەو وێنەی سەرۆکی دەستەی وەبەرهێنانە، دەڵێ لە پلانماندا هەیە وەکو حکوومەتی هەرێمی کوردستان ملیۆنێک هەلی کار بڕەخسێنی. بەخوا کو دەزانم، خوا باقاوە دەزانم درۆی دەکەن، لەبەرەوەی ئەوان ئەهلی ئەوە نینە کار لە بۆ خەڵک بڕەخسێنن. کاکە کار لە بۆ خەڵک مەڕەخسێنن، لەگەرن خەڵک خۆی کار بکە. جەنابی بەرپرسی دەستەی وەبەرهێنان، ئەگەر ڕاست دەکەی ڕێگا بە کۆمپانیاکانی مەسرور بارزانی بدە، ڕێگا بە کۆمپانیاکانی مەسرور بارزانی مەدە، ڕێگا بە خەڵک بدە بتوانێ وەبەرهێنان بکە، ئیستیسمار بکە. ئەنگۆ وەکو عەلی بابەتان لێ هاتیە، هەموو بووینە خزمەتکاری مەسروری. ئەگەر کۆمپانیاکانی ئەو نەبی کەس مافی ئەوەی نییە وەبەرهێنان لە کوردستان. ئەوجا هاتی لە بۆمە فشەی دەکەی ملیۆنێک هەلی کار، خکەکە و درۆیە. یعنی شەرم لە خۆتان بکەنەوە وەڵڵاهی بە. یعنی هاوڕێیان هەر بۆ بیرهێنانەوە محەممەد شوکری دەتوانین بڵێ خزمەتکارەکەی مەسرور بارزانی، نەک محەممەد شوکری سەرۆکی بۆ دەستەوە پەرێن. ڕێک محەممەد شوکری وەکو سەردەمی ئاغا و کرمانجی لێ هاتیە. یعنی جاران ئەگەر ئاغا بویست بە درۆیەک بکە بەخۆی درۆکەی نەدەکرد، کرمانجەکەی دەنار لەوەی درۆیەکەی بکە. مەسرور بارزانی ڕێک ئێستا و هەمان کار بە محەممەد شوکری دەکاتن. بەخۆی ناوێری بری 1 ملیۆناری کارەوە دەکەین، دو محەممەد شوکریمان لۆ دەنێری. ئەگەر مەسرور بارزانی بیزانی باە دەتوانن هەلی کار لە بۆ خەڵک دابین بکەن، 1 ملیۆن هەلی کار، بەخوای ڕێگای بە تو نەدەدات و بێ ئەو قسەی بکەی، تێدەگەی؟ بەڵام بەخۆی ناتوانانی درۆیەکەی بە تو دەکا. هەنگۆ هەمووتان دەرگەوانی کابرایەکی دیکتاتۆرن. این شەرم لە خۆتان بکەنەوە کە دێن بەو شێوازە درۆ دەکەن. ئێستا سەردەمی ئایپاد و تەلەفۆن و ئەتەرنێتە، یعنی بە ئاسانی خەڵک درۆیەکانتان دەبینی. سەردەمی شاخ نییە خەڵک نەزانی چنە و بایی چەند. وا لێرەوە تەعەدات دەکەم ئەگەر بتوانن 10,000 هەلی کار بڕەخسێن، نەک 1 ملیۆن هەلی کار. بەڵام ئەوەی ئەنگۆ باس دەکەن ئەوە یەک کە لە درۆیەکان، بۆ ئێمەش بە ئەرکێکی نیشتیمانی دەزانین پێتان بڵێن درۆی دەکەن، لەبەرەوەی وەڵام بە درۆ تەنها سپیکردنەوەی درۆیەکەیە، وەکۆی ئێستا ئێمە دەیکەین. باواز لە محەممەد شوکری بینین خزمەتکارە یاخود دەرگەوانەکەی مەسرور بارزانی، بچینە لای ڕێوازخانی. زانی ڕێوازخان چی وتووە؟ خۆی وێنەی لە پشتم دیارە هاوڕێیان، دەرێ هەموو پێداویستیەکانی لێژنەکانی پەرلەمان دابین دەکەی سەفەری ئەوروپا بکەی. ڕێوازخان لێی تێکچووە، دەزانین کێشەکانی خەڵک لە ئەوروپایە. هۆ هۆ ڕێواز خان، وەرەوە وەرەوە، کێشەکان لە هەولێرێنا، تێدەگەی؟ ئەم دەزانمە تۆ ئەهلی کێشەنی، چارەسەری کێشەنی. دیسان کۆمەڵک پەرلەمانتار دەنێری لەوەی لەسەر قوتی ما کۆمەڵک پارە سەرف کەن بە خۆیان لە ئەوروپا کە کەیف و سەفای بکەم. ڕێواز خان ئەو کابرای هەموو لە تەنیشتت دادەنیشی، دەزانی بەردەوام لە هوتێلە 5 ئەستێرەکان کە دێتە ئەوروپای سە ناوێری بێتە ئەوروپای ناوەڕاست، دەستە پۆڵۆنیا و شەرقی ئەوروپای، لە ڕاقیترین هوتێلی وارشۆ دەبینێتەوە. ئەمە دەزانین لە چێندەرە و لەو نێزیکانش دەگەینە سەر ڕۆی. ئەوە لە بۆ هێ من یەک بستی بیتن با لە بیری نەچیتن کە ئەمە لە بیرمان نەچێت و چی. ڕێواز خان ئەتو واز لە لێژنەی پەرلەمانی بینە، لەبەرەوەی. ئەوە مەوزوع نییە، کۆمەڵێک شتی گرینگتر هەیە، وەکو وتم کێشەکان لە کوردستانە نەک لە ئەوروپای. ئەگەر ئەتوو ڕاست دەکەی خۆت پێ سەرۆکی پەرلەمانە و بوێری ئەوەشت هەیە، یەک لێژنە لەسەر نەوت پێک بێنە، چۆن دەفرۆشێ، بە کێ دەفرۆشێ، چەند دەفرۆشێ، چۆن دەڕوا، ناوێری لەبەرئەوەی ئیشی تو نییە، بوێری ئەوەشت نییە و تەعەداشت دەکەم بە خورت و بە پەرلەمانەکە بوێرن قسە لەسەر نەوت بکەن، نایتانن. یعنی ئێمە ئێستا کۆمەڵێک شتی لۆ باس دەکەم ڕێواز خان، کەوانە ئیشی تونە، بەس واز لەوانە لە هەمووی بینی یەک شتی بچکوکەمان لۆ بکە. نە باسی سەفەقاتی وەزارەتی تیجارە وەزارەتی پێشمەرگەمان لۆ بکە، نە باسی ئەوەمان لۆ بکە بودجە هەرێمی کوردستان چەندە و چۆن پەسند دەکرێ و کێ پەسندی دەکرێت، کە ئەوە یەکێ لە کارە پێشینەکانین گۆ. بە درێژایی ئەو پەرلەمانتانە نەتانتوانیوە گرینگترین کاری خۆتان کە پەسندکردنی بودجەی ساڵانەیە بیکەن. نە باسی بازرگانی دەکەم لەگەڵ تورکیا و ئێران کە چۆن دەکرێ و چەندە و کێ دەیکاتن. ئەگەر ڕاست دەکەی یەک ئیشی بەسیتمان لە بۆ بکە و ئەگەر بوێریشت هەیە و تەعداشت دەکەم بتوانی بیکەی کە ئەسڵی کاری تووشە. ئەو فەوجەی لە پەرلەمان هەیە ئەوە فەوجی پاراستنە. باشە ئەگەر ڕاست دەکەی بوێری ئەوەت هەیە کە لە دەسەڵاتی توشدایە ئەو فەوجەی بگۆڕە. خەڵکی فەقیر بە خەڵکی شیاو لەو شوێنە دابنێ کە ڕێز لە خەڵک بگرن، نەگیشیان ڕاپۆرت بی سوکایەتی بە پەرلەمانتارانیش بکەن. ئەگەر ڕاست دەکەی واز لەوانی دیکە بینە. لە بەو لێژنەیە کە بەتەمانە بێنە ئەوروپای سەردانی پۆڵۆنیا و ناوچە سنووریەکان بکە، من دڵنیام ئەنگۆ بوێری ئەوەتان نییە، ناشوێرم بچنە ناو خەڵک. ئەگەر ئازاشن و تەعەداشتان دەکەین لێرەوە بوێرن بڕۆنە ناو خەڵکەکەی. ئێستا ڤیدیۆیەک دادەنێم پێشکەشە بۆ پەرلەمانتارانەی کە دەوێرن بچنە ناو خەڵک، یان بوێری ئەویان هەیە بێنە ئەوروپای، چ ئەوروپای ناوەڕاست بی چ پۆڵۆنیا و بیلاڕوسیا بی. جێ لەو ڤیدیۆیە دەگرین، دواتر دەگەڕێینەوە لاتان. ئەمە وەزع و گوزەرانی ئەو کۆچبەرانەیە کە لە سنووری بیلاڕوس و پۆڵەندا گیریان خواردووە. قەرار وایە شاندێکی پەرلەمان بێن و بۆ لێکۆڵینەوە لە وەزعی ئێمە بە حسابی خۆیان، بەڵام ئەوە بۆ عەرزکردنی خۆیان دێن و بۆ نمایشی خۆیان دێن و هیچیان لە دەسەڵاتی نایە کە بۆ ئێمەی بکەن. ئەگەر بێن ئێرە ئێمە ڕسوایە نەکەین، ئێمە بەردیان تێگرین با نێن. ئێمە لە دەست ئەوان ڕامان کردووە، لە دەست کارە ناشرینەکان و بڕیارە سەقەتەکانی ئەوان ڕامان کردووە، حکوومەتە جوانەکەیان. ئەم ڤیدیۆی تایبەت هاوڕێیان ئەم ڤیدیۆتان بینی، ئەگەر لە بیرتان بێتەوە کەمێک بگەڕێینە دواتر، لە سەردەمی حکوومەتی مالیکی ئەو مەسعود بارزانی هاتە سەر تەلەڤیزیۆنی گوتی حکوومەتی مالیکی حکوومەتێکی دیکتاتۆرە، دەیەوێ قوتی خەڵک ببڕیتن، لەوەی بە هەموو نەوعەک ململانێیان کرد، نەیدەکۆ لە بەرەوەی بەرژەوەندیەکانی پارتی کەتە خەتەریان، کەچی ئەوانە ئامادەنە لەسەر بەرژەوەندیەکانی خۆیان بچن دەست بگەنە ناو داگیرکەری، کەچی خەڵکی کوردستان ببینین وا لەسەر سنوورەکانن لە ناخۆشترین ژیاندانە بەو سەرمایەی ئەو کابرایە خۆی بە زەعیم دەزانی ناوێر یە قسەیان لەسەر بکە، هەر بزرە مەفقودە. بۆی من زیاتر کاتتان ناگرم، ئەمە بەرنامەی یەکەممانە، هەندێک کەم و کوڕیمان هەیە بە تایبەت لە چوارچێوەی بەرنامەکە و دیزاین و پێداویستیمان زۆرە، بەڵام هەوڵ دەدەین لە داهاتوو ئەوانە چاکتر کەین بە شێوازێکی جیاوازتر و تایبەتتر بینەوە خزمەتتان. بۆیە بە هیوا کەناڵی یوتیوبی تەڤدا پرێس subscribe بکەن، کەناڵی ڕەنجدەرگڕاویش هەر subscribe بکەن. ئەم ڤیدیۆیانە تایبەت دەبن بە زنجیرە بەرنامەیەک لە کەناڵی یوتیوبی تەڤدا پرێس بڵاو دەکرێتەوە، هەروە لە کەناڵی یوتیوبی ڕەنجدەرگراوی و page و. هەردوو page ی تەڤدا پرێس و ڕەنجدەرکراوی لەم شوێنانە بڵاو دەکرێتەوە. بە هیوام لەوێندەر follow مان بکەن و هەوڵ دەدەین لە داهاتووی نزیک لەسەر کۆمەڵێک فشەی تر بەێوە بکەینەوە. کاتێکی خۆش خواتان لەگەڵ.